ئەچمە ژوورەوە حەل لە پرسگەوە حەتا سەرەوە ئەڕۆم ئیتر وەک وابێ تەلەڤیزۆنێ داگیرسابێ و فلیمێکە و ئەم عالەمە سەیرەکە بە مۆزەفەوە بە بە کارگوزارەوە هەمووی نەوعێ سەیرەکەن کە ئەنەما ئیتر ئەم کچە جلەکانی ئەمە بۆ وایە و ئەوە بۆ وایە و کەسێکی خراپیت و نەوعێ سەیر دەکەن تۆ جلەکە و ئەمە خراپە ئەمە جلوبەرگی تۆ نییە ئێ من یانی پێشتریش پێت هەر ئەڵێن ئەم قسانەت پێت ئەڵێن لە دایرەکەتا؟ ئەروەڵا لە ژوورەکەی خۆما ڕۆژ نییە ئافرەتەکانی ژوورەکەی خۆم دکتۆرە گیان پێم نەڵێن خۆ ئەوانی جلەکانیان کراوەیە بەس نازانم جلەکانی من بۆچی دیارە باش. یانی تەنها مدیرەکەم ئەویش تەنانەت مۆزەفەکانیش بەخیلی تەنانەت بەوەش هەبن کە تەلەفونێکەکەم بۆ مدیرەکەم ئیجازێکمە یەکسەر ئەمادە بەس بۆ ئەوانی تر نا تۆزێک قساکە بۆچی تۆ ئەمانە ئاڵێنەوە لەبەر جلوبەرگەکە تە مدیرەکە حەزەکە جلوبەرگی ئاوا بێ بۆیە هەموو قسەیەکە ئەڕوا ئەمە ئافرەتەکانی ناو ژوورەکەی خۆم جلەکانی وایە خاڵە ها بەو شێوەیە ئەی تۆ ئاوا ئەچیتە بەردەم مدیر تەبعەن ئیجازەت ئەیاتێ یانی دکتۆرە گیان قسەی وا ناشرین ئەچم لەم ژوورە چم بۆ ئەو ژوور ئێتە جارە لەسەر تاپا حتا خوارەوە جوان جوان سەیرم ئەکەن ئی بۆ وڵی هیچ شتێک نییە یعنی تەنورەکەم تۆزێک لەسەر ئەژنۆم بێ یا قۆڵم دیار بێ ئیتر ئەمە دنیا کاول بوو من پێشتریش هەروا بووم هات بڕوا بکە ئافرەتی وای تیا لە دایرەکەم من خۆم حەل لە ڕوو نایە سەیری کەم ئێ بۆ ئەو دیار نییە من دیارم یعنی کەس جلی ڕووتی لەبەر نەکرد من نەبێ بێجگە ئەوەش دکتۆرە گیان هاوسەرەکەم بەیانی جلێک لەبەرەکەم ئەو بۆچی تەنورەکە وایە ئەو بۆچی کراسەکە وایە بۆچی و چاکەتەوە لەبەر کردووە ئەو بۆ قۆڵ دیارە بڕ دایپۆش ئاواچی بۆ دایرە هەموو بەیانیەک دەنگە دەنگمانە یعنی یعنی مێردەکەت ڕازی نییە تۆ بۆ جلانە بۆ شێوازە ڕۆیتە دەرەوە دکتۆرە گیان خۆ پێشتیش مێردەکەم هەر بۆ شێوەیە منی بینیوە هەر بەو شێوەیە ڕازیش بوو هیچ کێشەشی نەبوو تەنانەت پێش هاوسەرگیریش پێم وت ئەمە جلوبەرگی منە تۆ ڕازیت وتێتی هیچ کێشەم نییە ئێستا بۆ کردوێتی بە کێشە دوای ئەوە دکتۆرەگیان ئەچین بۆ ماتعامێک ئەچین بۆ مارکێتێک ئەچین بۆ دوکانێک ئیتر کە یەینەوە بەزمێکی چاک چاکم لێ ئەکا و دوای ئەوە ئەچێتە دەرەوە ئەوە فڵان کەس سەیری کردی لە مارکێتەکە ئەوە فڵان کەس تعلیقی لای گوێم لێ بوو یعنی من شخصیاتم نییە من کەرامەتم نییە تو بۆم جلان لەبەرەکەی ڕۆژ باشە دکتۆرە گیان خۆ خوشکەکانی خۆشی وان خوشەکانی خۆی هەم جلی کراوەش لەبەر هەم ڕۆ هەم هەر ڕۆژە لە کافتریایە کەوتون لەم کا بۆ بۆچی بە خوشەکانی خۆی قسە ناکە دایرەکە قۆشیان هەمووی خوشک و خوشەکانیان وان پورەکانیان وا خۆیان سەردانیانەکەن بۆ دایرەکە هەمووی کە سوکاریان ناوە کراوەن مەگەر چۆن ها تاکوتراکە بێ حیجابێکی تیا بە جلی پۆشتێ لەبەرابێ یانی بۆ بەس بن بۆ قسەکان بۆ دەم ڕووی دەمیان بەس لە من بێ یانی زۆر زۆر بێزاریان کردم زۆر زۆر پێی بێتاقەتم.